هەستکردن بەوەی کەوا مرۆڤ ئەوڕۆکە قیمەتێکە، بەهایەکە، نرخێکە لەناو کۆمەڵگادا، پێویستە حەق و یاخود مافەکانی خۆی بە لە چوارچێوەی کۆمەڵگایەدا مسۆگەر بکرێت، ئینجا باس بێتە سەر چۆنیەتی ئەو ڕاڤەکردنی ئەو چەمکە. ئیدی گیروگاز و مەگەرەی دیموکراسی لە کۆمەڵگای عێراقیەوە دیارە زۆر هەڵوەستەی لەسەر کرایە، ڕەنگە زۆر ئەوەش لەسەر کرابیت، من نامەوێت بۆ دابچم و وەختەکەش نامەوێت زیاد زۆر بگرم و پێم وایە دیموکراسی بەر لەوەی کە ببێتە شێوازێک بۆ ژیان بیرۆکەیە، ئەو بیرۆکەیە لای هەموو کەسێک هەیە، بە پێ یەعنی بە چاوپۆشی کردن لە هەموو ڕەنگە کابرایەکی ئیرهابی پێی وابیتن کە دیموکراسی چۆنیەتی ئەنجامدانی کارە تیرۆریستیەکانی خۆی. ئیسلامیەکان ئێستا هەموو پێوان هەموویان ئیسلام هەموو پێیانی پێوەرەکان هەر یەکێک بە ئەوەی خۆی. جیاوازی بە هەموو جیاوازیەکان نەک بەوەی کە من قبوڵمە مامۆستا نوریم بەوەی قبوڵە کەوا وەکو من خۆم حەزەکەم یانی وا نیە. پێویستە کۆمەڵگا لێرە بەدواوە یاخود ئەوە حەقیقەتێکی مێژووییە. مەسەلەیەکی خۆشی وروژاند. باشە ئەگەر مەسەلەکە لێرە شۆڤینیزمی عەرەبی و هەموو فکری عەرەبی بەو بەو ڕەجعیەتەی کە هەیتی، ئەدی بۆچی سەدەیەک جێ ناهێڵی باز نادا جەخت لەسەر ئەوە نەکاتەوە کەوا پێویستە برایەتی کورد و عەرەب بپارێزین. ئێمە دژی دەسە ئێمە دژی عەرەب نین وەکو میللەت وەکو نەتەوە بەڵکو دژی ڕژێمەکانی عەرەبین. ئەو دووفاقیە لە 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 سیاسەت پێم وایە زەرەر و زیانی ئەوە دوای 15 ساڵ ئەبینین هێشتانێکە. قۆناغە سیاسیەکانی دروستبوونی عێراقیش لە قۆناغی پاشایەتی ئیشارەتت بە سێ لایەندا کەوا دەسەڵاتەکەیان بەڕێوەبردیە، بەریتانیا لە ڕێگەی مەندوبی سامی و پاشایەتی پاشا و دار ئەوم نەکرد ئەنجومەنە ئەنجومەنی نوێنەرایەتی، بەڵام من پێم وایە ئەو ئەنجومەنی نوێنەرایەتی هەر هەموویان دەرەبەگ بوون، دەرەبەگ بوون، دەرەبەگ و دەرەبەگیشی لێ دواجار لێ دروست بوو و بوو بە قەڵەمڕەوی گۆڕەپانی کوردستان. لە سەردەمی جمهوری و باسی عەبدولکەریم قاسم و کودەتاکەی، بەدەر لەوەی کە ئەو کودەتایە چۆن بوو، چۆن کرا و بە چێوەیەک بوو، عەبدولکەریم قاسم حەزەکەم بزانن لە یەکێکە لە ڕووی مێژوویەوە ناودارترین سەرکردەکانی کۆماری عێراقە لە بیدایەت بۆ ماوەی دوو ساڵ وە یاخود سێ ساڵ. ئەو دوو ساڵە ئەو دوو ساڵە عەبدولکەریم قاسم کۆمەڵێک ئیسڵاحاتی کرد هیچ سەرۆک کۆمارێکی عێراق نەیتوانی بیکاتن لە عێراق. بۆیەکەش ناویشی تاوەکو ئێستاکە لە مێژوو لەناو هەموو کەمینە نەتەوایەتیەکانی ناو عێراقدا تۆمار کرایە. لە هەولێر فلکەیەک هەیە پێی ئەگوترێ فلکەی زەعیم. جاران موستەڵەحات و شتی وانە یانی وەکو مەسیرات ئەکرا لا زەعیم ئیلا کەریم. خۆشەویستی ئەو کابرایە، ئەو سەرکردەیە بە شێوەیەک بوو کەوا وەکو سەرکردەیەکی کارێزمی هاتە ناو واقیعەکە و خۆشی سەپاند بەڕاستی، بەڵام دواجار لەژێر فشاری شۆڤینیزمە عەرەبەکان و ئەوانە کە ئەوان باڵادەستتر بوون بۆیە کە ملی کەچ کرد بۆ ویست و ئیرادەی وان و ئەوەی بێینە سەر سەردەمی ئەوڕۆکە من پرسیارێکە نازانم دەکرێ تا چەند هەڵوەستەی لەسەر بکەین ئەویش دوای 15 ساڵ ئەزموونی دیموکراسی لە کوردستانی عێراق ئەو ئەزموونە دیموکراسیەی کەوا بەرهەمی ئەو شۆڕشە لە دوایەکەکان ئەو قوربانی و هەموو ئەو کیمیاباران و ئەنفال و هەموو ئەو جینۆسایدەی کە دەرهەق بە میللەتی کورد کرایە هێشتانێکە نەیتوانیوە ئەو ئەزموونە یەعنی پایە سەرەکیەکانی دیموکراسی لە کوردستاندا بەرقەرار بکات. ڕەنگە نموونەی زۆریش هەبیتن کە یەعنی پێویست ناکات ئازادیە گشتیەکان و ئازادیە یەعنی سیاسیەکان و ئازادیەکان هەمووی هێشتانێکە ماویەتی. کەواتە دیموکراسی ئەوە نییە بڕێک بخۆ و خەڵاس و بڕاوە، ئەوە کۆمەڵگای بوو بە کۆمەڵگایەکی دیموکراسی. نەخێر، چوارچێوەیەکە، مێژوویەکە، پرۆسەیەکە، ئەیەوێ، ئەخوازێ زۆر فاکتەری سەرەکی پێویستە وە یاخود پێداویستی تایبەتی خۆی هەیە کە ئێمە با ئەوەندە تەسکبین نەبین. لەناو عەرەبدا کۆمەڵە کەسایەتی، کۆمەڵە سەرکردە هەیە کە وێڕای ئەوەی کۆکن لەگەڵ خواست و ویست و ئیرادەکانی کورد، ڕەنگە معەمەر قەزافی ڕەنگە دیارترینی ئەو کەسایەتیانە بیتن، هەر بە ڕاشکاوی لە نۆی ئازار چوار دوای ڕوخانی بەغدا. ڕایگەیاند دەبوو دەبوایە کورد هەر ئەو ڕۆژە ئیعلانی دەوڵەتی خۆی بکاتن نەک خۆی تاخیر بکات و سەر لە نوێ لەگەڵ عێراقدا تێکەڵ بیتەوە. کەسایەتی دیکەی ناودار هەیە لەناو عەرەب ئەوانە هەر هەمووی بەڕاستی خوازیاری ئەوەن کەوا کورد بە مافەکانی خۆی بگاتن. ئێمە با ئەو شۆڤینیزمەی عەرەب ڕاستە بووت بۆتە کولتوورێک، ڕاستە بۆتە وەی کە دواجار زەرەر و زیانێکی زۆری بە خودی خۆیان یەکەمین جار یانی من ئەو پرسیارەم باس دا کە حەزم نەکرد زۆر وەختەکە بگرم ئەگەرنا عەرەبەکان خۆیان ئێستاکە چۆنیەتی سەربڕینی خۆیان لەسەر شاشەکانی تەلەفزیۆن نمایش ئەکەن یانی ئەوەی مێژووی خۆیان ئەوەی عەباس سەفاح کە برای ئەبو جەعفەری مەنسوور بوو هەر یەکێک بوو لەو هەر بەخۆی نازناوی خۆی لە خۆی نابوو سەفاح سەر یانی خوێن ڕێژ ئەوە. لە ئێستاوە بە سەمنی فەرزی کە ئەزموونەکەی دیموکراسیان کاکە بۆ بەخێز بە تایبەتی کەسێش تر بووە یانی دەبێ ئێمە لە خۆ بایی نەبین قسەیەک زۆر جوانە تا خۆت نەخوێنیەوە خۆ خوێنەوە بۆ خۆت نەکەی دەدۆڕێی بەرامبەر هاوشی سیاسەکانی دەرەوەی وڵات یانی دەبێ ناو خۆتدا خۆت خۆ بکەی ئەو کاتە بەرامبەرەکەت دەدۆڕێنی ئەزموونێکە جوانە تا حەدێک جوانە بەڵام تۆ ناکرێ بڵێ 100% دیموکراسی بۆ وەهمێکی زۆر گەورەیە کورد دەیەوێ بڵێ ئەزموونی دیموکراسی بگوازنەوە بۆ خەڵک وەڵا قوڕیان وەسەر دیموکراسی. ئەزموونی دیموکراسی گوازی چێ نایە تۆ هێشتا لەناو کۆمەڵێک پرۆسەی ماوین و تۆ هێشتا لە وڵاتێک دەبڕی تۆ وانە قسەی مامۆستا سامی زۆر جوان کلتوری دیموکراسی مێژوویە ئەزموونی دەوێت کاروانێک تێکۆشان و ماندووبوون قوربانیدانی ئەوێت بەڵام بەنسبەت ئەوەی مطلق دەگەڕێ تۆ دام کۆمەڵە خەڵک هەن بۆ یش دابوونە ناو عەرەب بەڵام لە سیاسەتدا لە هاوکێشەی سیاسیدا لە ململانێی سیاسیدا شتێک شەرتە دەرەنجام و کاریگەری. بۆ نمونە من 10 هەکتەرە حاشا لە عەرەب بوون بۆیەش تیرۆریان کرد بە معلومات جگە لە مەسەلە عەلمانیەتەکەی بە نێو قەومیەکان تیرۆر من تا هەتایە شانازی بە هادی عەلەوی دەکەم بەڵام قەت شانازی بە مەلا عەلی باپیر ناکەم کاکە مەلا عەلی باپیر ئامادە نیە بۆ سوری عێراقی بەسێتەوە چۆن شانازی پێ دەکەم من شانازی بە مونزیر فەزلەوە دەکەم بەڕاستی من شانازی بە مونزیر فەزلەوە دەکەم کە سەگەت خان ئامادە نیە شانازی بە مەلا عەلی قبوڵ مەبە ئینسان هەیە و مەلا عەلی هەیە واقعێکە و مێژووکە لەگەڵدا مەلا عەلی بابی کابرای شتێک خۆشە لە ڕۆژانی سەختی تێکۆشانی بەعس ئینسان بێویژدان نەبێت لە تەک پێشمەرگەی پارتی و شتێکی شەڕ بەعسی پێ دەکات بەڵام دەیەوێت بمگەڕێنێتەوە ئەسحاب کەهف من ئەوەم ناوێت شانازی بەوە ناکەم و دەیەوێت جارێکی من تەسلیم بەناوی ئومەمیەت بەناوی نازانم ئومەتی خوا بمباتەوە بۆ شعر کوڕە ڕەفزی کردم من ئەو شتە قەت ئامادە نیم بەناوی ئومەتی خوا بمە بەشێک لە عەرەب و تورک و ئەوانە. ئەو شتە نەبووە ئێمەش تەجاربی خەلافەتمان هەیە کاکە عەرەب هەموو چوارچێوەی خەلافەتەکەی خۆی چەوساندۆتەوە بەس ڕەوشی مارکسیەتەکەی بە خۆشم زانی بیرکردنەوەی ئیسلامیانە بەس بەدیوە بەڵام ئەو بەدیوە ڕۆحیەکەی دا و بەدیوە مادیەکەی دا بۆ نمونە مارکسیە زمانی ئەوەندە درێژ بوو لەگەڵ ڕێزم ها لەبەرئەوەی وەکو مارکس نا وەکو ئەوانی تەتبیقیان کرد فکری مارکس فکرێکی زۆر زۆر پێشکەوتوخوازە ئێستاش کۆمەڵگە دەتوانێت ئیستفادەی بکات مارکس بۆ کۆمەڵگەی ئەڵمانی شتێکان دەکات بەداخەوە کورد هەتا ئێستا نەیتوانی برادەر نییە برادەرێک هەتا ئێستا سەرمایەی مارکسی نەخوێندێتەوە بەڵام قسە بە مارکس دەکات پێم خۆشە بزانیت مارکس یەک لەو موفەکیرانەی کە دەکرێت ئێستاش تا ئەو لەحزەیەش هەموو مرۆڤایەتی شانازی پێ بکات مارکس هیچی نەکردبی زێدەبایی بەرهەمهێناردی کە کەس نەیزانێ سەعادەت کیشانی مرد و دەرەبەگێک چەند قازانج دەکا و دەوڵەمەندێک چەند قازانج دەکا. بەڵام تەماشاکەی کە سیستەمێکی لەناو سۆسیالیستی دامەزرێ و لینین شەقاو بەسەر هەموو قۆناغەکان ئەدات و لەناو لە قەیسەریدا دەپەڕێتەوە بۆ خۆی ستالین بەرهەم دێنێ. تەسەوەر کە ستالین و ترۆتسکی هەرێکی شارەزانی تاریخی سۆڤیەت، ترۆتسکی عەقڵی مدەبڕی شۆڕشی ئۆکتۆبەر هەست. لینین بە مامۆستای خۆی زانیوە. لە چرکەیەک لە ڕۆژێک لە 24 سەعاتدا 80,000 سەربازی ئامادە کرد. ترۆتسکی بۆ شۆڕش 80,000 سەربازی ئامادە کرد. ستالین یانی تەماشەی ئەو سیستەمە ستالینی بەرهەمهێنا و ترۆتسکیش بەرهەمهێنا. ستالین بە تەمشوو ها بە تەمشوو لەسەر ترۆتسکیدا کوشتی. بە ڕەفیقی خۆیتە ناوی کۆمیتەی ناوەندییە. لە ڕەفیق خۆیتی بە تەمشوو تۆ قسەی لە پشت ڕەفیقەکانیە. ستالین لە ساحەی کرملین ڕاوەستی کە منەسەی ڕێوڕەسمی عەسکەری تێپەڕی زۆر ئاسایی سەلام لە منیان کرد بەڵام کە جۆرجیەکان دێن زۆر بە حەماس سەرزادن یانی پێی وایە لەبەر ئەو جۆرجیا دەبێ هەموو گەلانی چوارچێوەی یەکێتی سۆڤیەت بە قوربانی جۆرجیا لەبەر کەسێکیان ئەڵێن ڕۆژێکیان لە کۆبوونەوە دانیشتووە کۆبوونەوەی کۆمیتەی ناوەندی کەسێک بووە یەک ئەپژمی لە ناو جەماعەت لە ڕەفیقەکانی. ئەڵێ کێ بپژمی؟ کەس قسە ناکا. ئەڵێ کێ بپژمی؟ کەس قسە نا. ئەرێ ئەو ڕێزە بنە دەرەوە گیان. ڕێزەکەی پێشەوە ڕێنە دەرەوە ڕەنێکە. جارێ چێ بۆ پێشمەرگە ئەکە قسە ناکا چێ بۆ پێشمەرگە ئەوە ڕێزی تر شەش کەس کە ئەمان ڕمێتەوە لەسەریان ئەڵێ چێ بۆ پێشمەرگە هاوڕێیەک لە پشتەوە خۆی نۆ کردە دەڵێ وەڵای هاوڕێ من بوو ئەڵێ باشە باش خۆشەکە هاوڕێ دەڵێ سەرمایە با تووشی پاسکیل مەبەستم بەڵام ئەوە نەشیرین کرد نیە بیرە فکرەکەی مارکسی تەطبیق مارکسی تەطبیق نەکراوە و هیچ سیستەمێکی سیاسی مارکسی تەطبیق نەکردووە و باشتر وایە ئەوەی گومانی لەسەر زمانەکان و بیرە ئینسانیەکانی مارکس دەکرێت وەکو سومبولێک بمێننەوە و ئیشیان لەسەر بکرێت. بەڕێز مامۆستا تا زۆر سوپاس بۆ سەنتەری ڕۆشنبیری هەریر و کاک نوری کە ئەوە لێرە میوانە بەخێر بێ سەرچاوە. من نازانم برادەران پێیان وایە یانی ئەمە کەس لە بڕێک بەرد دەوڵەتە عەرەبیەکان کە ئێستا دیکتاتۆری و شۆڤینیەت تەنها ئەو چەند ڕۆژەی کە ڕابردوو عەلی عەبدوڵا سالە گوتی من ئامادەم لە پاش هەڵبژاردنەوە کورسی بێتە خوار یانی من نازانم برادەران دیموکراتیەت لە چ ئاسان مەشروع ڕۆژێک دەوڵەتێکی دیموکراتی دروست بکەین وەک ئەوروپا و دەوڵەتانی کەرەبی. کاک نوری باسی ئەوەی کرد کە کورد شەڕ ئەکات ئەرێ ئێمە شەڕیمان لەگەل بەعس نەکرد من وا تێنەگەیشتم ئەوەی ئەمن تێگەیشتم شۆڕش و سەرهەڵدانەکانی کورد لە دژی دیکتاتۆریەت بووە لە دژی حکومەت. کاک نوری و برادەرانیش پێتان وا نییە ئەو بڕیارانەی کە لە سەرکردایەتی کورد ئەدرێن کە ئێستا ئەدرێن کە ئێمە هەموو کورد بە یەک دەنگ لە پشتیان بین و پاڵپشتی ئەو بڕیارە نەکرد بۆ ئەوەی کە میللەتی کورد بگاتە ئامانجەکانیان یان هەر وا بێ هەر باس بکەین و برێن بۆ وا ناکرێت و بۆ ئەوە جێبەجێ ناکرێت و بۆ دیموکراتی جێبەجێ بۆ شۆڤینێتی عەرەب با بین و منیش لەگەڵ مامۆستا. جارێک وتارێکم نووسیبوو لەسەر کە پەرلەمان و سەرکردایەتی سیاسی کورد هەموو بڕیار لەسەر گرنگی مانگەی پێشمەرگە. شتێکم نووسی گرنگی پێشمەرگە لە کوێدایە؟ برادەرێک کە ڕۆژ تا کەمێک شاباشم بەسەر هێنا. پێم خۆش پێشمەرگە خۆم لە شاخی فەتح کۆمەڵێک نووسەر چوونە شاخ یەکێتی نووسەرەکان تاقی لازم ئێستا هەموویان قسەیان زۆر گەورەیە و زۆر زلن و لە زۆر شوێن دانیشتوون. کوڕە مامەشی من ئەو کاتە کە پێشمەرگە داوەکرد گوتی مام جەلال ئەو کاتە یەک و دەمانچەی چواردەخۆی کردووە دیاری ئەو نووسەرانە بە حساب بە ئیحترامیان بژین لە شاخ هاتوون چاردەخۆر بوون وەختی پێشمەرگایەتی یەک کلاشکۆفی دابنێ گوتی مام وەڵاهی ئەو کلاشکۆفەی زمشکەیە دەمانچەکە لەو پشتیوانیە. ڕۆژێک لە دوێن ناردم بستە سەرکردایەتی ئەو کاتە سەرکردایەتی لەمە بۆ سێ خەتێک بوون عەلە ئەساس بستنەوە سەرکردایەتی لای تەوامەوەتەوە نا بەرگەڵ و ئەو جانە عەفو دەڵێ هەموویان کۆکردنەوە لە مەڵبەندی وتیان فلان و ئەلف و با و جیم هەموویان ماون وتیان بێ زەحمەت کاکە لە سەرکردایەتی لە دوێن ناردوون ئەگەر چەند چاپخانەیەک کۆمەڵە شتی هەیە بۆ ئیش لەسەر بکەن لە چاپ بکەن بڵاو کراوە ئەو شوانەشتان لەگەڵ دەنێرین وەکوو چاوساغ و ئەوانە گۆڤاری و نووسەرێکی ئەو ئیمام ئەگەر سەرچی کردن دەڵێن. ئێ یەعنی مەبەستم چیە؟ پێشمەرگە بە هەموو نەخوێندواری خۆشی بەڕێزم بوو، بە هەموو سادەیی و بەسیتی خۆشی، بەڵام لەبیر نەکەن سمبولێکی زۆر گەورەیە کوڕینە. پێشمەرگە لەوێدا جوانە کە شێوەی حەڕەسایەت لە مانگی بەڵام ئەو ئێستا حەکیمی تیرۆر ئەمریکایە. ئەو ئەمریکایە تیرۆر بەرهەم دێنێ بۆ پاراستنی بەرژەوەندیەکانی خۆی و بۆ بەڕێوەبردنی ماشینی زەبەلاحی سەرمایەدارانەی خۆی. ئەمریکا لە ئەمریکا ئەوانەی کەسێکیان نوێن دەرابێ باش دەزانن لە سەردانی ئێرانە لە کاتێکدا جیاوازی نێوان ئەمریکا و ئەوروپا لەوەدایە کاکە ژیر لە ئەمریکا تا ئەوێ دەرا مرۆڤی کە دۆلارێکی ناو بەر جیفان ماوە لە ناو ئەمریکا تا ئەوێ دەرا مرۆڤی تا ئەوێ دەرا بەهای مرۆڤ بوونی خۆتیە کە یەک دۆلار لە ناو جیفان ماوە کە نەما بێ کەرامەتە بین ناو ئەمریکا کە خۆشم بزانێ بەڵام ئەوروپا نزامی سۆسیالەکە بۆ ئینسانەکە گرتووە کەرامەتی مرۆڤێ کەواتە لەسەر ئاستی نێودەوڵەتیشدا ئەمریکا ئەو فریشتەیە نییە. و ئەمریکا کۆمەڵێک مەساڵحی گەورەتری لەگەڵ عەرەب هەیە و پەیوەندی بە دراوی، بەڵام تازە قەومیش بۆ ئەو بوونە واقیع هێزێکن دەکرێ مەجبورە تەعامول بکەن، بۆیە دەڵێم ڕەنگە ئەوان سەرکردایەتی سیاسی لەسەر ئاستی تەعامولی سیاسی لەسەر ئاستی عیلاقات کۆمەڵێک شت هەیە ڕێوێن ناکرێ بە پشت ئێمە دەکرێ بۆ نمونە کۆمەڵێک شت پشت پەردە ئەکرێ ئێستا لە دەستوور دابەشی دەستوورەوە ئێمە دەکرێ بۆ نمونە بێینە سەر شەقام کاکە یانی مەسەلەن ئێمە سەرکردایەتی کورد پێشنیاری ئەوەی کردووە دوای 8 ساڵ ئێمە حەقی جیابوونەوەمان هەیە یاخود حەقی ریفراندۆممان هەبێ ئێستا رەفز کراوەتەوە ئەو بەندە رەفز کراوەتە ناو دەستوور باشە خۆ ناکرێ مام جەلال و کاک مستەفاش دەبانچە دێنن ناو دەستوور جەماعەت دەستوور بەریان داگرن دەڵێن مناقشە کەین ئێمە دەکرێ چ بکەین کاک بەڵێ سەرکردە سیاسی ئەو کەیفی خۆتانە قبوڵتانە بەڵام ئێمە قبوڵمان نییە ئەمە دەبینە پاڵپشت تەماشا ئێمە رەفزی مەوقفەکەی کاک مەسعود مام جەلال دەکەین بەڵام بە دیمەشق پاڵپشتی وایە یانی ئەوان تەفاهوم ئەکەن بۆ ئەوەی شیعە دڵی بریندار نەبێت، سوننی دڵی بریندار نەبێت، کورمان دڵی بریندار نەبێت، تەوافوق ڕێک دەخەن. بەڵام من دێمە سەر جادە ئۆتۆماتیکیان بەغێر باشە. من ئەگەر توانم احترام لە traffic light بگرم، من ئەگەر توانم احترام لە سەترا لە ئاسایش بگرم، یعنی هیچم نەکردە. ئەکرێ هەمووان هاوکاری یەکدی بین و ئەحیان نییە، بەس تەنها ڕژێمەکان داخلی گەورە. بەهەربەت تێبینیەکەی مامۆستا کە باسی سیاسەتی دووفاقەیی کرد کە سەرکردەکانی کورد بەکاریان دێنن. سیاسەتی دووفاقەیی کورد لە ئەنجامی ئەو هەموو خراپەکاریانەی کە بەرامبەر بە کورد بەکاری هێنان، بەرای من دووفاقیە تەعریف بکەین. تۆ حەقی خۆتە لەگەر دوژمنی خۆت ئەگەر بشێ ئەو مستەڵەحە بەکار بێنی کە عەرەبە شۆڤینیزمی عەرەبیەکانە بە تایبەتی بە تەحدید ئەگەر بکرێتن ئەوانە ناو بنێیت بەو حەقی خۆتە لەگەر ئەوان دووفاقی سیاسی بەکاری بەڵام دووفاقی سیاسی لەگەر من تاوانە. ئەو ڕۆکە کورد یانی تاک تاکی کۆمەڵگای کوردی حەقی خۆیەتی تەواوی وردەکاریەکانی هەموو ڕێکەوتنامەکانی نێوان سەرکردایەتی کورد و باقی ئەوەکانی دیکە بزانێت. هەر بۆیەشە پێم وایە من ئەو مەسەلەیە تەنها مەبەستم ئەوە بووە کە. یەعنی لە شۆڕشەکانی کورد حەتا وەکو لە ئیتفاقیەی سەعد ئاباد و ئەوانە تەماشا بکەینێ لە لۆزان لە ئیتفاقیەی جەزائیر یەعنی تەزحیەی کوردی حەڕەکەی کوردی نەتیجەی مەسلەحەتی زلهێزەکان نیە یەعنی ئەمن ناگەڕینمەوە لۆ هۆکاری زاتی کە بزوتنەوەی کورد بوویە یاخود کە میللەتی کورد بوویە سوپاستان ئەکەم. من زەحیەی موئامەرات زەحیەی پیلانگێڕی زەحیەکی زۆر زۆر بەسەرمانیش ئینشاڵڵا بەردەوام نابی سەرکەوتن. تا چەند سوودی لە بۆ دیموکراسی بۆ زیانیش هەیە و ئەو سوودانە بۆ دیموکراسیە چیە و ئەو زیانانەشی بۆ دیموکراسیە بە نسبەت شۆفێنە عەرەب و ئەوانە باس کرد برادەران زۆر باس کرد بەس بە یانی ئەم پرسیارەکەم ئەوەیە سەرکردایەت سیاسی کورد هەتا ئێستا یانی بە ڕوونی و بە ئاشکرایی ئاڵێ ڕای نەکرایە کە ئێمە پشت بە با بڵێین بڵێین بە عەرەب شەڕ بکەین با بڵێین برایەتی کورد هەر دەڵێ برایەتی کورد عەرەب برایەتی کورد عەرەب مەسەلەن ئەو برادەریە ئەو برایەتیە دروست بەرە باشە مەسەلەن ئەگەر جەعفەری ئەوەی بەسەردا ڕۆیشت جەعفەری ئەوەی بەسەردا ڕۆیشت کە با بڵێین سوێند خواردنەکەی بەسەردا ڕۆیشت با بڵێین هەر برادەرەکی لە ئەنجومەنی نوێنەران با بڵێین ئەوەی ناوە ملیۆنیان ئەوە ئەوە بەڵام تۆ لە پێش پەرلەمان. نازانم لەوانەیە زۆر جار شتێک ناوم هەیە ئەڵێ مەلا ڕۆحی لە شەرعیەت هەیە شتێکی وا هەیە بەردەوام لەناو قانون و لەناو مەلایاندا حیلەیەک هەیە بۆ خەڵک خۆیان پێ دەرباز دەکەن بەتایبەتی مەجلسی مەلا لەسەر دوو شتە لەسەر ژن و لەسەر نان یان دەعوە ئەوە عیلاج دەبێت یەک لەوحی خۆتان لەسەر سەرکردایەتی سیاسی کورد کە توانی بەرهەم بێنی مەسەلەی تەوافوق ئەگەر چی تەوافوق زەرەری هەیە بۆ دیموکراسیەت ڕەنگە قازانجی هەبێت زەرەر نەک زەرەر هەیە بۆ دیموکراسیەت ئەسڵەن چەمکەکە دژی دیموکراسیەتە بەڵام گەمەیەکی زۆر زیرەکە بۆ کورد ئەوڕۆ کە چەمکی تەوافوق هێنا ئەگەر تەوافوق نەبا بە دیموکراسیەتی زۆری نەبا ئێمە دۆڕاوین یانی بۆ نمونە ئێمە 77 کورسیمان هەیە لە پەرلەمان ئەگەر لەسەر مەسەلەن ئێمە سەرکردایەتی سیاسی کورد دەیەوێت بە بەدیوێ شاراوە بە عەرەب بڵێ دەڵێ من کاکە جان من ئامادەم دەستە سەر بەخۆی وڵاتی خۆم هەڵگرم لە پێناو فیدراڵیەت کە تۆ فیدراڵیەت بۆ مەڕەوانە بینی دەگەرمەوە سەر سەربەخۆی دەیکەمەوە شەڕ ها کەواتە وەرە با تەوافق بکەین تەوافق بکەین لەسەر ئەم کۆمەڵێک مافم هەیە نابێ فەوتێ تۆش کۆمەڵێک مافت ئەوە دەمانگەڕێتەوە سەر چێ؟ دەمانگەڕێتەوە سەر چەمکی ڕۆسۆیی، پەیمانی کۆمەڵایەتی ڕۆسۆی ئەو برادەرانەی کە شارەزایان لە دین. ڕۆسۆ دەڵێ بۆ ئەوەی دەوڵەت دروست بی، بۆ ئەوەی کۆمەڵگەیەک دروست بی، کۆمەڵگەیەکی سیاسی یان یاسایی، دەڵێ هێز و کایە و گرووپە کۆمەڵایەتی و سیاسییەکانی ناو کۆمەڵگایە دەبێ بە دەستبەرداربوون لە کۆمەڵێک ئیمتیاز و ئازادییەکانی خۆیان لە پێناو ئازادی و ئیرادەی گشتیدا ئەو دەوڵەتە پێک دێنن. من لە هەندێک ئازادی و ئیرادەی گشت ئیمتیازی خۆم خۆشە بم، تۆش لە هەندێک ئازادی و ئیمتیازەکانی خۆشم بی، پێکەوە هاوپەیمانێتیی کۆمەڵایەتی دروست دەکەین، هاوپەیمانێتیی سیاسی دروست دەکەین، شتێک بنیات دەنێین پێی بگوترێ ئیرادەی گشتی کە دەوڵەتە. ئێمە ئەوەمان هەیە ئەوڕۆ کە عێراق، ئەگەرچی من دژی عێراقی نیم، با قورئان تا سەر ئێسقان لەسەریشیان نووسم، ئەوە ڕەئیەکە، بۆ؟ لەبەر ئیمانم بە عێراقی بوون نییە. ئاخر 80 ساڵە من باو باپیریشم، ئێستاش ئەگەر کەرکم بەجێ مایە لە لای ئەوەی. ئەگەر زۆر جار ئەم ئیشکالم دەکەنە سەر سەری پشتیوان نەشێت بەهرحاڵ یعنی تەوافق ئەگەر بێ دیوە فکری فەلسەفی سیاسیەکەی بەتاڵەکەی دژی دیموکراسی دژی دیموکراسی بە مطلقی، بەڵام لە ظروفی سیاسی هاوکێشە سیاسیەکانی عێراقدا گەمەیەکی کوردی زۆر زیرەکانە بووە و دەبێت دەستخۆشی سەرکردای سیاسی بکەین بەڕاست پێوە بەڵام پێمان وانە بێ ئەوەیە دەسەلمێنێ کە سەرکردای سیاسی کوردی کاکە لە ماڵی نەنووسێ خەمی نییە، باوەڕت هەبێ خەمی هەیە، کاک مەسعودیش خەمی هەیە، جەناب تاڵەبانیش خەمی هەیە و کاک نازانم قادر عەزیزیش خەمی هەیە و فلان، بەڵام ئەو دوو کەسە، ئەو دوو کاراکتەرە کە بەڕێز مام جەلال و کاک مەسعود بارزانی، ئەو دوانە ئەرکی گەورەتریان کردووە سەر شانیان و ئەگەر وێرای هەموو ئەو کەموکورتیانەی لەناو پارتی و یەکێتیدا هەن، وێرای هەموو ئەو گەندەڵیانەی ناو ئیدارەکانیاندا هەن، هەموو ئەو ناعەدالەتیانەی کە هەن، هەموو ئەو نایەکسانیانەی کە هەن، هەموو ئەو دیوە ناشیرینانەی دژی ئازادی کە هەن، بەڵام دەبێ نەکەین ئێمە کورد. من دەڵێم پێویستە بەو قسەی ئیسماعیل بێشکچیش بکەین. ئیسماعیل بێشکچی ڕەنگە هەمووتان ئەیناسن، کابرایش تورکە و مامۆستای فەلسەفەی کۆمەڵناسیە لە تورکیا و بە خۆماندا بچینەوە. عەرەب هەر هەڵگرێ و بکرێ. من نایکوژم کاکە، من عەرەبم قبوڵە وەکو عەرەب، خاوەن کلتوری خۆی، شارستانیەتی خۆی. کاتی خۆی دکتۆر شەوکەت ڕوانزی هەبوو، وابزانم مستەشاری ئەوەی بوو، عومەر ئاغای سوورچی لە حیزب محافظین وەختا زەڕزا بوو، ئێستا لە ئەوروپایە، ئەیگوت کاکە نفط العرب للعرب، نفط الكرد للكرد، نفط العرب مستقيما ضد العرب. یعنی کاکە حەقی خۆت بۆ خۆت، وڵاتی خۆت بۆ خۆت. کورد ئیشێکی زیرەکە کاکە، کوردستان بەشێک لە نیشتمانی عەرەبی. لەگەڵ شۆڤێنیستی عەرەبی نەک لەگەڵ دەسەڵاتێکی سیاسی دیاریکراو کە لە قۆناغێکی مێژوویی سەربەخۆ. پێم وایە بوونی ئەو شەڕەی کورد لەگەڵ عەقڵیەتی شۆڤینی عەرەبی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە عەرەب هەمیشە هەڵگری عەقڵیەتێک بووە کە عەقڵیەتێکی میتافیزیکیە. عەقڵیەتی میتافیزیکی بە مانای ئەوەی کە هەمیشە لەسەرەوە حەقیقەت دێتە خوارەوە، هەمیشە فەرش ئەکرێ بەسەر کۆمەڵگا. عەقڵیەتی میتافیزیکی ئامادە نییە کۆمەڵگا وەک گشتێکی جیاواز ببینێ، هەمیشە ئەیەوێ کۆمەڵگا کورت بکاتەوە لە کۆمەڵگایەکی یەکڕەنگ کە عەرەبیش هەمیشە پێی وابووە ئەو سەرچاوەی ئەو حەقیقەتە بووە و ئەو هەڵگری ئەو پەیامی ڕاستییە و حیزبێکی لیبرالی بەناو لیبرالی لە جیهانی عەرەبیە ناتوانێ وەک قبوڵ بکا کە بەرهەمێکی کەلتووری هەیە، کە شیعرێک هەیە، کە ڕۆمانێک هەیە، ئەو ڕۆمانەی بەرهەمی کەلتووری کوردییە، بەرهەمی سەقافەتی کوردییە، نەک ئەوەی بەرهەمی سەقافەتی عەرەبی بێ. زۆر سپاس. زۆر سپاس. لە کۆتایی قسەکەی خۆم یەک شت بکەم بڵێم دیگۆڵ هەمووتان ئەیناسن کە سەرۆک وەزیرانی فەڕەنسا بووە، لەگەڵ بۆ هەر شوێنێک چووبا ئەو سکرتێری سەحەفی لەگەڵدا بوو، بۆ هەر شوێنێک کە چوو لە هەر کۆبوونەوەی دانیشت هەر شتێکی گوتبا لە سەفەر بان پێکەوە، یانی 24 سەعات پێکەوە، هەرچی وتبا سەحەفیەکە دەیگوت بەڵێ بەڵێ وایە بەڵێ. ڕۆژێک دیگۆڵ لە خۆی بێزار. کۆمەڵگای کوردی بە فرەڕەنگی پارتی و یەکێتی و نازانم ئیسلامی و چێ و چێ وانە جوانە، بە فرەڕەنگی مەسیحیەت و ئیسلام و یەزیدی و نازانم ئەهلی حەق و چیەوە جوانە، هەر هەموو ئەو جیاوازیانە بەڵام دواجار بخرێنە خزمەت بۆتەی ئەو قسەی ئەو مامۆستا بەڕێزە کە ئینتیمای نەتەوەییە و کە ئینتیمای نیشتیمانیە و دیفاعکردنە لەو شوناسەی کە مێژوویەکی لە پاڵەوە ئەزموونگەلێکی تاریخی دوورودرێژی خوێناوی لە پاڵە بۆ ئێمەش جارێکی نەگەرێنە ناو. ئەو دە 12 ساڵە پێش ئەوان ئازاد نەبووایە لۆ ئەو گەیشتنە و قەناعەتە کە ئەگەرنا پێشتر قەناعەتێکی ترمان هەبوو بەرامبەر بە یەکتری، هەر کورد خۆ بە خۆ قەناعەتێکی ترمان هەبوو. ئەوە یەک. دوو، ئەو شەڕەی ئێستا لە نووسینەوەی دەستوورا کرد ئەوە شەڕێکی ترە، ئەوەی کە لە نووسینەوەی دەستوورا کرد. عەرەب دوێنێ لە کۆڕێک بووین، مونەزەمەی ICSP لە هەولێر ئەنجامی دا، کۆڕێک بووین، عەرەبێک بە خۆیەوە جواب هات گوتی ئێستاکە لە ناومە باسی فیدرالیەت دەکرێ یەکسەر وازانی تەقسیم بوونە، مع العلم فیدرالیەت شەرت نییە بەس تەقسیم بوون، فیدرالیەت لە چوارچێوەی یەک دەوڵەتە، فیدرالیەتی ئەقالیمی، فیدرالیەتی محافەزات هەیە، دەکرێت دەسەڵاتیش مەرکەزی بێت، یانی شیکردنەوەی هەندێ بابەت لە ناو خودی عەرەبیش. عێراقی زۆر زالمانە بە ئاوی و ئاسن دژی ئەو شۆڕشەی بوو، یان هەرچی بێ تاوانی ئەو ناوچەی سەر بکرێ. پێم وابێت ئیسماعیل بەگ لەو کاتی نوێنەر بوو یان مەندوب بوو لە ئەنجومەنی نوێنەران بوو نازانم چ بوو لەو کاتی لە عێراقێ زۆر بە توندی دژی ئەو سەرکوتکردنەی بوو. مەعلوماتم ئەوی لە ساڵی 1950 یان نێزیک 1960 پارتی دیموکرات کوردستان لەو کاتی ئیجازەی ئیشکردنی پێدا، بەس پێم وابێت لە حزبی شیوعی ئیجازەی پێ نەدرا ئیش بکاتن. دوو، ئەگەر غەرەت نەم کامل کاک سادەتیش لەو کاتی ڕێکخستنەکی هەبوو ئەوانیش پێیان پێ نەدرا، هەرچەندە لەو کاتی دوو ڕێکخستنی جمک هەبوو لە بەینی حزبی شیوعی وابزانم دوو باڵی هەبوو و ئەوەی دیش دوو باڵی هەبوو، هەردووکان بە باڵە ڕاستەقینەکە و شۆڕشگێڕەکەی نەدا بە باڵەکەی دی. و باس عەبدولکەریم قاسمیشت کرد کە زۆر تاوان کرد ئەستا ملەوی یانی زیاتر ئەوەی کە زیاتر فکرەی شۆڤینی یان بیری شۆڤینی یان دەسەڵاتی شۆڤینی لەو کاتی چەکەرە بکەوانە بکە ئەوەی ئەمە جوێنێ بۆ زیاتر عەبدولکەریم قاسم کابرایەک بووە سەر بە ڕێکخستنەکی ئەحزابەکی وە نەبووە یان جێ هیچ حزبەکی بە قوەتی لە پشت نەبووە لۆ ئەوەی نەیتوانێ پشت بە بەو ڕێکخستنە یان بە جەماوەری ئەو ئەحزابەی بتوانێت خاوەن بڕیارێکی سەربەخۆیی بێت. دیارە لەو کاتی دوو باڵ هەبوونە، دێموکراتیەکان هەبوونە و زیاتر ئەوانەی خاوەنی فکرەی شۆڤینیش هەبوونە ئەوانە ئەوانەی هەڵگری دیموکراتیەت بووینە حیزبی شیوعی عێراق و ئێستا مستەوای عێراق و پارتی دیموکراتی کوردستانی بووە. ئەوەی ئەمن زانیبیتم تا ڕادەیەکی کە ئەوان لە ملیوان بووە ئەوان زیاتر سەنگەرەکە و مەیدانەکەیان چۆل کردیە لۆ ئەوەی شۆڤینیەکان بچنە پار عەبدولکەریم قاسمی وە بکەن بەلای خۆی دابچینێ و زیاتر لە ڕاستەڕێی شۆڕشکردنەکەی لابدەن. دووش ئەوەی ئەمن زانیبیتم هەمزە عەبدوڵا و عەبدولکەریم قاسم دوو ئینسانی زۆر مەزڵومن لە عێراقێ کە ئەوانە زۆر سەرکەشی شۆڕشگێر بوونە و بەرام بەداخەوە خەلکی عێراق یان خەلکی کوردستان نەیانتوانیە ڕێزی لەو دوو کەسایەتیان بگرن زۆریان غەدر لێ کردن ئەگەر نا ئەوانە هەتا ڕادەیەکی خەلکێک شۆڕشگێر بوونە ئەگەر خاوەنی ڕێکخستنێکی بە قوەتی خۆشیان بانە بڕوا ناکەم هەموو شتەکانیان بەو ناوە. زۆر سوپاس و تێبینیکەت لەسەر مەسەلەی ئیسماعیل بەجدی عەبدخانی ئەو مناقەشە نیە با تاکەی یەک لەو دەتوانی لە ڕیزی ئەو قیادە قەومیانەیان دابنێ کە ئەتوانی کورد ئیستفادەی زۆرێ بکا لە فکری قەومیدا و لەوەشدا ئەتوانن کتێبەکانی هاملتۆن بخوێننەوە بۆ نمونە کە ئینگلیز داوا لە ئیسماعیل بەگەکە عەردەکانی خۆی تەرخان کا بۆ ئەوەی جادەی پێدا بچی زۆر ئاسایی وەرەگری ئەڵێ بەڵام بەو مەرجە زەویەکانی خۆتان دەدەمێ بۆ ئەوەی قوتابخانە و نەخۆشخانە بۆ گوندەکانی وڵاتی من بێنن. یەکەمین ئیفتیتاحی جادەکان دەبابەی لە ڕای بریتانی بەس بەداخەوە لەبەرئەوەی ئەوەندە گرێدرای کۆمەڵێک فکری عەبدولکەریم قاسم بوو هەتا لە هەندێک ناعەدالەتیش دیفاعی لێکرد وای کرد هەم قەومیەکانی عەرەب ڕقیان لە عەبدولکەریم قاسم بەستەوە و تەنانەت ئەتوانم بڵێم بۆ مێژوو زۆر هێزی سیاسی عەرەبیش هەبوون درەی عەبدولکەریم قاسمیان دا کە شۆڕشی کورد جارێش کە ئاگرەکەی من لەگەڵدام لەوانەیە بۆ عەرەب زوڵم لە عەبدولکەریم قاسم کرابێ بۆ عەرەب لە عێراقدا بەڵام بۆ من قەت زوڵم نەکرا بۆیەش دەڵێم خلابەی ئەو بۆ من شۆڕش نیە بۆ ئەو شۆڕشە بۆ عەرەب لەبەرئەوەی سیستەمێکی بۆی گۆڕی و سیستەمێکی نوێی هێنا و لەگەڵتدام بدایەت کۆمەڵێک هەنگاو ئەمن وتم ئیشارەتم پێ وتم هەنگاوەکانی یەکەم ڕێگەی ئەحزابی دا دواجار کە حزبەکان قەتع بوون پاش 2 ساڵ ئەگەنا هەنگاوی یەکەم حزبەکان هەموو مەجالیان هەبوو یان ئیسلاحی زراعی و کۆمەڵە شتی کرد زۆر زۆر باشی کرد بەس ئەو گەمە سیاسیانەی کە ئەو کردی بۆ ئەوەی بە ناوی بەرگریکردن لە شۆڕش و بە ناوی پتەوکردنی خەڵکانی کۆماری هەندێک وەک جەنابت ئیشارەت کرد هەندێک ئەحزابی هەلپەرست لەو سەردەمەدا هەڵبەتەوەکەیان قۆستەوە و بە لاوازی بنکە جەماوەریەکەی عەبدولکەریم قاسم سەبەب بوو لەوەی بەعس مەسەلەن عەبدولکەریم قاسم ئەیتوانی کورد بکاتە باشترین هێزی پاڵپشتی خۆی هێزە دیموکراتخوازەکانی عێراق بکاتە پاڵپشتی خۆی بۆی شەڕی شۆڤینیەتی عەرەبی پێ بکاتن و ببێتە نمونەش بەڵام هێدی هێدی شەڕی ئەو هەژموونەی پێ نەکرا و تو ئەڵێ ها لە ئەڵێن لە هەڕێژ بوو لە مەڕێژ بوو شەڕی لە کورد لە کوردەکەش پڕبای کوردیش بوو شەڕی شۆڤینەکانی عەرەبیش و قەومیەکانی پێ نەکرا بۆ زەحیەی ئەو ململانێیە ئەگەرنا من دڵنیام کابرای شۆڤینی نەبووە قاسم دەڵێم زەمینەی خۆش کرد بۆی بەعس ڕێکخای خۆی هەبوو وابزانم ئەو قسەشم پێ بکات یعنی نەمگوت شۆڤینی وتم زەمینەی ئەوەی خۆش کرد کە دیکتاتۆرێک لە عێراق دێ بەڕاستی پەرەی بسەنێ. زۆر سوپاس دەکەین. وەک ئەوەی کە ئێمە حەقمان نەکات و بۆ. برادەران سەبارەت بەو بابەتەی بوو و یەکەمین جاریشە لەو کۆڕوچالاکیانەی ئەمن لە دوای ڕاپەڕینەوە لە هەریر بەشداری تێدا کردیە یەکەمین بابەتە لەم جۆرە پێشکەش بکرێت. ئەوەی باسیشی کرد حەقیقەتێکە هەموو مرۆڤی کورد و هەموو تاکێک لێ بکاتن ئەو بتوانن مێژوو بخوێننەوە. سەرچاوەی زۆر گرنگیش لەوە هەیە لەوانە کتێبێک هەیە بە ناوی پرۆسەی بە ئیسلام کردنی کوردستان کە حەقیقەتێک ئەگێڕێتەوە کورد بە درێژای مێژوو بووتە قوربانی هاتنی فتوحات و لە سەرەتای کە ئیسلام بوو بۆ سپاس مامۆستا نوریش ئەکەین کە بەڕێزیان سەرپەرشتیاری ڕادیۆ زاری کرمانجیە لە سۆران هیوای سەرکەوتنی لۆ خوازین و ئومیدەواریشن لە داهاتوو. سوپای ئیسلام شکا داوای فاز دەکەن کە ئێمە بۆ کوشتنەوە نهاتین بەس لێمان گەرە دەستی شەر فارس دەکەین. یەکەم جار کوردیان دەکوشت بەس کە زانیان کورد قبوڵ ناکەن لە دیارە هەندێک کوردە سەنیەکان پیاو کوڕەکە پیاوتر و ئازاتر بێت لە ئەو برادەرانی کە لێرە مقاومەیان نەکردە. کاکە سوپاس.